زۆر حەزی لە هەواڵی سەیر و سەمەرە بوو، بۆیە گوتی دەی پێم بڵێ ئەم شتە سەیرە چۆن ڕوویداوە؟ دواتر پیاوەکە وەڵامی دایەوە و گوتی خێزانەکەم کاتێک دووگیان بوو بەم کوڕە من بە نیازی سەفەرێکی دوور بووم بەڵام دایکی نەیهێشت بچم بۆ سەفەر و تا نێو دەرگا لە دوام هات و گوتی چۆن جێم دێڵی لە کاتێکدا من دووگیانم بۆیە منیش دەستم لەسەر سکی دانا و گوتم ئەی خودای گەورە و میهرەبان من منداڵەکەم لە ژێر ڕەحم و بەزەی و چاودێری تۆدا جێ دێلم بەڵام قەدەری خودا نەمگۆت دایکی منداڵەکەشم لە ژێر چاودێری تۆدا جێ دێلم دواتر بۆ سەفەرەکەم ڕۆیشتم دوای ئەوەی لە سەفەرەکەم گەڕامەوە بۆ ماڵەکەم بینیم دەرگاکەی داخراوە و کوڕە مامەکانم گوتیان خێزانەکەت کۆچی دوایی کردووە منیش گوتم إنا لله وإنا إليه راجعون دواتر منیان برد تاوەکو نانی ئێوارەم پێ بدەن. کاتێک خەریکی نان خواردن بووم بینیم دووکەڵێک لە نێو گۆڕستان دەردەکەوێت. دواتر گوتم ئەم دووکەڵە چییە؟ ئەوانیش پێیان گوتم ئەم دووکەڵە لە گۆڕی خێزانەکەت دەردەچێت لەو کاتەوەی بە خاکمان سپاردووە. پیاوەکەش گوتی سوێند بە خودای گەورە خێزانەکەم زۆر باش بوو نوێژەکانی دەکرد و بەڕۆژوو دەبوو. و بڕوای بە چاکە و خراپە و قەزا و قەدەر هەبوو، هەرگیز خودا ئازاری نادات. دواتر بە عومەری کوڕی خەتابی گوت، کاتێک چووم بۆ لای گۆڕی خێزانەکەم هەڵمداوە، بینیم خێزانەکەم مردووە و لاشەکەی دانیشتووە و ئەو منداڵەی لە سکی بوو لە ژێر قاچەکانی بوو و زۆر سەلامەت بوو و گوێم لە دەنگێک بوو کە گوتی، ئەی ئەو کەسەی منداڵەکەت لە ژێر ڕەحم و چاودێری خودادا جێهێشتووە، منداڵەکەت ببە و بڕۆ. وە زاناکانی ئیسلام دەلێن ئەگەر خێزانەکەشی لە ژێر ڕەحم و چاودێری خودا جێهێشتبا ئەوا لە ناو گۆڕیش با خێزانەکەی وەک منداڵەکەی بە ساغی و تەندروستی دەبردەوە.